ئێمە وەکو نوێنەری جوتیارانی کوردستان سبەی سێشەمە جوتیارانی وەسەط و خواروی عێراق خۆپیشاندانێکی سەرتاسەری ئەکەن لە بەغداد لە بەردەم وەزارەتی دارایی. ئەو خۆپیشاندانە ئەمانەوێت ئێمە وەکو نوێنەری جوتیارانی کوردستان بەشدار بین لە ئەو خۆپیشاندانە بۆی مافی جوتیارانی کوردستان بێبەش نەبێ لە ئەو مافەی کە هی ساڵی 2025-26 بێبەش بووە. دیارە بۆیە ئەمانەوێت ئێمە بەشداری بکەین لە خۆپیشاندانە بۆی مافی جوتیارانی کوردستان پشتگوێ نەخرێ بڵێن جوتیارانی کوردستان کەم تەرخە من بێخە من هیچ مشکلەیان نییە بۆی ئەڕۆین ئێمەش هاودەنگی ئەوان بین لەگەڵ ئەوان بین داوای مافەکانی خۆمان بکەین. پارەی 2025 140 ملیاری کوردستان ماوە 1 تریلیۆن و 50 ملیاری عێراق ماوە. من ئەمە لەم دەنگەوە لەم شوێنەوە هاو پشت و پەنای جوتیارانی خواروی عێراق و وەسەتی عێراق بکەین بۆی ئێمە ئەبێ بە کۆی مەبلەغی پارەکە قسە بکەین. ئێمە ئێستا ئەڕۆین ناڕۆین دەبەست داوای مافی جوتیارانی کوردستان بکەین. ئێمە ئەڕۆین وەکو نوێنەری جوتیارانی کوردستان داوای مافی یەکپارچەی عێراقەکەین لەبەرەوەی ئێمەش وەکو ئەوان هاوخەم بین داوای مافی خۆمان.